سڵاوی خوای گەورەتان لێبێ، چۆنن؟ تەندروستان باشن؟ هیوام سەلامەتی و باشی هەموو لایەک ئینشاءاللە هەر لە باشی و خۆشیدا بن. چاوتان ماچ دەکەم، زۆر ئەزیزن، زۆر خۆشەویستن، یەک پارچە دڵ و گوڵم. ئەوجا بزانم زۆر بەشتان دەزانن بەرنامەکمان هەبوو لەگەڵ کلیل میدیای. ئێستا با دەچینە بەرنامەکەی و چاوەڕێی بەرنامەکەی بن، با بزانین چ پرسیارێکمان لێ دەکەن و چمان لێ دەپرسن. ئینشاءاللە بە دڵی هەموو لایەک دەبیتن. چاوتان ماچ دەکەم، زۆر خۆشەویست دڵم. زۆر سوپاس کاک گۆران کە بەشداریت کرد لە پڕۆگرامی کلیل میدیا، دووبارە زۆر سوپاس. بەڕێزی خۆشەویستی ئەمن زیاتر خۆشحاڵ بووم بەو زووانە چاوەڕوان بن لە کلیل میدیا هەندە زانیاری جوان و بەخودجێتان لێ دەبیتن. بۆم بە بۆم چاوەڕێکەن. چاوەڕێ بن چاوتان لەسەر کلیل میدیا. زۆر سوپاس. هەلۆ جەماعەت، ئەوجا هاتینەوە ئەوڕۆکە زدی نیمە، هەموو کاس زدی بینێ لە کۆنکانی ئەوڕۆ بینەوە شریک. آخر ئەوکەش براکەوە سەرعی 100 جاری. کاک ڕۆز و کاک ئەیمەنن، ئەمن و عەلەکەی ئێ کاک عەلی نارێم، ئەمن و کاک عەلی و لەگەڵ کاک گۆرانی. یعنی ئەوە دروست پێ خۆشە تەواو دەدۆڕێ. وەڵای ئەم فشە فشی ناکە، دەزانی لۆچکە ڕووی لە عەردە ئەوە. وەڵا من لێم دیارە. بەچێ؟ زانی چیەوە؟ دەست لێ بنی بنی طبعا. زانی ئەوە چییە؟ ئەو یەکە. ئێستا تو ئێستا دەتوێ چی بچی؟ حەمۆ سێ پاسپۆرت زۆر تێ. ئێستا تو چی دەچی؟ لۆ دەچی، لۆ دەچی، لۆ دەچی. دە تەلەفۆنەش بکە. ئەو چێ پرستراشە کا گۆران کۆ کا گۆران بەدر تۆ نازانم چ. ئەو یعنی پێ جوانە ئێستا ئێستا بە جدی ئێستا پێ جوانە، پێ جوانە. بە چ لە من جوانتر کا کاوەر تۆش بزان بە چ لە من جوانتر کاوەرە. دەی دەی لێ نارێ مەسرور. ئەوە دینە خوارە کاکە کورە. کورە ئەحمەد کاکە وە قیڕ ویشتان چ توشی بوو؟ کورە وە مەکە کاکە حساس پێ دەبی کاکە. دانیشە لە خۆ لێرە مەچۆ مارێ. ئەوە چ دەکەن؟ دەرێ وریاقی دەبەستنەوە کاکە دە. ئەوە لەوە دەکەن. ئەوە تەعامل نەڕوە. ئەم بزانتمان چەند خۆشی نامانەوێ بڕۆی. باشە ئاو خۆشەویستی پاکە، ئەوە خۆشەویستی پاکە، ئەوە تێگەشت، ئەوە عشقەوە. ئا تەمەشا ببەستەوە برام جوان بەستەوە دە. کورە ڕۆز و چی دەکاتم نازم گریک. ئەو جە دەڕۆی ناڕۆی هەردوو چاوت جوان دابڕۆ. دەی بزانم چ دەک، بزانم کو دەڕۆی. وەڵا عەدم دەبی کەیفی خۆتە. کورە ئەوە کورە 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 ئەوە دەشێ، کورە ئەوە دەشێ ها. کورە تاجیر دەبی کورە. کورە نەکەی کورە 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 کورە. با بزانم چی دەچی، یعنی ئەوەندە زەرورە بستۆ مارێ کە هیندی هەیە هەموو هەیە پەنجەرە خوارێ، پەنجەرە هەیە خوارێ هەیە هەموو هەیە کجا هەیە چێ دەچی؟ پەنجەرەی بکە کوریا ڕەش و برشی پیسی ناشرین، پەنجەرەی بکەوە. ئێ پەنجەرەی بکەوە، پەنجەرەی شپێت. ئەی ڕەش و برش. لێی دەفەلع دە لێیدا ئەو هەیکەلە تومە بزلامی دەخۆم دە لێیدا. لێ بڕۆ، لێ بڕۆ. سەیارەمان لێ بردیەوە. دڵتان خۆشە؟ زۆر. ئا زۆرە. خۆشە؟ نەتان دیتی ها؟ نا نەمان دیتیە شتی وامان قەت نەدیتیەوە. ئەتو پیاو بۆرە خوارێ. بەس نایەنە خوارێ. باشە. بەس نایەنە خوارێ. ئەگە ئێستا هەر چاتان نەتەقاندی عەقل. عەدت نییە دەستیش دەست لە ویلیش دەیە. درست خۆشە. ئەوە دۆ من کڕی ئێستا بی؟ دۆ من ئێستا بی بەستم؟ لە پای چی؟ فایدەی چی؟ یعنی ساعت و درست زۆر پێ خۆشە تۆقی بەستی. جوانیش دەبوو، ڕاقیش دەبوو. بۆ خوا ئەوەیە کە دەری برادری خوێڕی دەفعەت دەکە ئەوەیە والله لێت نایە سەر گەورەی سانی سەردۆن دەیە. دۆ سەرم و سەری خۆ دیتیە تو؟ ئەرێ وەڵای سەری تو گەورەترە. ئەرێ بە قورئان. بۆ خوای لە تەنیشت ڕادەی گۆ شارۆ. تۆ قسانە مەکە والله بە جدی تێدەگاتم بە قورئان بە جدی تێدەگات. کاکەوە عەلی دەفعی دەکا پرچی درێژکاتن ئەویش پرچی درێژ کردبوو. هەر ناڵە برێچەوە بۆ تۆ کسوانە دەکەم. بەس با ڕسمەکانی لام بایل پێشان دەی ئیشیان لەگە دەکا. با ڕسمەکان پێشان دەوە. یعنی ساعت بە زەبری بۆتۆکس و فیلەر و میلەر و شتەکانە جوان دەبی. ئێ لۆ لۆ تو خۆ ئەوە نی. لێزەری فول نا بۆ دەکەم. لێزەری فول بەی دە وەڵا هەرەوە مابوو هەرەوە مابوو هەرەوە مابوو. سینگ هاوا یا.